دیارە من باپیر ماوەسای مزگەوت بووە بە بنەماڵە ینی لە بنەماڵێکی مەلازادێن کە حوجرە و لە حوجرە و لە ئەوانە خوێندوویانە. پێشەوەی کە بچمە قۆناغی سەرەتایی من لە حوجرە خوێندوومەوە لەو کاتە ئاشنابووین بە وردە کتێبانەی کە لە حوجرەکانە ئاخوێنران وە لەوەوە خولیای ئەوەمان بۆ دروست بوو کە بە دوای کتێبی تررا بگەڕێن ئەلبەت ئەمە لە ناوەڕاستی لە دوای ناوەڕاستی هەشتاوە. کە ئەو کاتە سەرچاوی کوردی زۆر زۆر کەم بوو کتێب کەم بوو دەسا و دەست پێکردنی زۆر زۆر کەم و کۆمەڵی کتێبی سنوورداری دیاری کرا و بەردەست بوون بە تایبەت لە دەرەوەی شارەکانایانی و لەو کاتەوە حەزمان بۆ خوێندنەوەی کتێب زیادی کرد و گەڕان بە دوای کتێباوە ئەو سەرچاوانەشیکە هەبوون زیاتر سەرچاوی ئاینی بوون و سەرچاوی مێژووی بوون. هەندێ وردە کتێبە ئەوەی کە زۆر لە بیرم ما بێ ئێستا نووسەرێکە بوو ناوی سابرگردە ئازەبانی هەندێ وردە نامیلکەی هەبوو. دانراوەکانی ماوەسا محەمەشەڵ ماشی هەبوون، دانراوەکانی ماوەسا مەلاوتکەریمی مدەڕێز هەبوون و هەر لەو سەروبەندا لە دوایی یا کتێبێک پەیا بوو کە ناوی ژیانی پێغەمبەری مەسنە ئەوەی کێکە لەو کتێبانی کە زۆر کاریگەری هەبوو هەم لە ڕووی زمانی داڕشتنەوە هەم لە ڕووی ناوەڕۆکەوە هەم لە ڕووی گێڕانەوەەوە کە ئەمە زیاتر هانی داین کە چینە ناو کتێب خوێندنەوە کتێبی کوردی و سەرچاوی کوردی و ئەوان ئینسان لە تەمەنی خوێندنایە لە تەمەنی خوێندنەوە بە زۆر کتێب ئاشنابێ بەڵام کۆمەڵێکیان لە زاکیرای ئەمێننەوە چ مێژووی بێت چ ئاینی بێت چ کتێبی ئەدەبی بێ لە شێوەی ڕۆمان ئەلبەت بەپی مەرحەلەکانی عمر ئینسان هەر فترێک و وەگری جۆرێ لە کتێبە بێت. ئێمە لە حوجرەکان کە بە کتێب ئاینیەکان ئاشنا بووین ڕەنگە زیادە ڕەوینی ئەگەر بڵم کاریگەرترینیان و بە پێستترینیان بریتێ لە کتێبی ژیانی پێغەمبەری مەزن کە دانراوی ماوەسا عەبدولعەزیز پارەسانیە. لەو کتێبە زمانێکی داڕشتنی زۆر بە پێزی کوردی سلوبێکی درامی لە گێڕانەوە چیرۆک ئامێس ئێستشتۆ ئەکەر بچۆ سەرچاوەکانی سیرە بخوێنیتەوە زۆر ڕیواەتی متەناقز و بچڕان و گێڕانەوەی جۆرا و جۆرەیە بەڵام لەو کتێبە خۆی دەرباس کردووە لەو بچڕ بچڕیە لەو تاسانێکە لە ناو گێڕانەوەکانایە چیرۆکێکی دروست کردووە لە بیدایەتەوە تا کۆتایی لەگەڵ کۆمەڵە ناونیشانی زۆر و دابەشکردنە ئەو تەکنیکەی کە ئێسا لە کتێبا بەکاردێ حتا لە میدیایش بەکاردێ کە تۆ شت پارچە پارچەکەیت و ناونیشانی زۆری بیتێ و تەشویقیکەی بۆەوەی کە خوێنەر لەگەڵیا بەردەوام بێ ئەو کاتە بەرەحمەت بێ ماوەسا عەبدولعەزیز پارەزانی کردی بووی و کتێبێکی قەبارە گەورە کوردیەکی ڕەوان و بابەتێکی سەر بابەتێکی سەرنجڕاکێش کە بریتێ لە ڕووداوەکانی سەرەتای سەرهەڵدانی ئیسلامە تا کۆچی دوای پێغەمبەر دروودی خوای لێبێ و ئەمە دەستپێک و دەروازەیەک بوو بە ئاشنابوون بە کۆمەڵەشتی تر ینی نەک تەنها گێڕانەوەی چیرۆک و سیرە بەڵکو شەرعزانی تەفسیری ئایەتەکان زانینی ڕووداوەکان ڕووداوە مێشوویەکان هۆکاری دابەزینی ئەسباب نزولی ئاەتەکانی قورئان ئاشنابوون بە کۆمەڵێک فەرموودە بە کۆمەڵێک هەڵوێستی تاریخی بە کۆمەڵێک بەسەرهات و ژیان نامی عەرەب لە پێش ئیسلام بۆ ڕووداوەکانی نیمچە دورگە عەربی لە دوای هاتنی ئیسلامە لە هەموو ئەمانە لەو کتێبا پێی ئاشنابووی پێم وە بێتە ئێستش هەموو ئۆکت سەرچاوانەی کە هانیانی دەربارەی سیرە ڕەنگە هەمە ئەو تامەی ئەو کتێبی ماوەسا عەبدولعەزیز پارەزانیان نەبێەوە کتێبی تر زۆرن کە لە قۆناغەکانی دواترا کاریگەریانە بۆ بەڵام دیارە ئێمە باس لە قۆناغیەکەین کە لە قۆناغی مناڵیان نەخش لەسەر بیر بۆچوون ئینسان بەجێیاە لە دوای کۆمەڵە کتێبی تری بە گرنگ مەسەن لەوانی کە من ڕێگەم لی کەوتەوە یەکێک لەو کتێبانی کە تا سش هەزۆر لە بیرم ماوەتەوە کتێبێکی جۆناسان ڕاندەڵە بە ناوی ئومەفیشی قاق ینی باسی گەری کورد هەڕووداوەکانی کوردستانەکە لە شۆڕش ئەیلولەوە بەرە و دوا هەتاوە ساڵی نەوەت ئەویش کە لە تەکنیکی گێڕانەوە وەکو ئەوەی کە ڕۆژنامەوانێکی بیانیە و لەگەڵ ڕووداوەکانی هەرێمی کوردستان ئاشیا و بە شێوەیەکی چڕۆ بە شێوەیەکی بێلایەنانە ینی کەسێکە بەشێک نییە لە ئەو سیرعاتانی لە کوردستانە هەبوون و تەرجەمە کرا بوو بۆ عەرەبی لەو کتێبە زۆر شت ئاشنا ئەبووی دەربارەی دیوی ناوی ڕووداوەکانی کوردستانی عێراقی کە لەو کتێبانی کە هەمیشەیانی لە یاد مامێنێتەوەانی کە دەربارەی بارودۆخی سیاسی یا دەربارەی مێشوی کورد بگەڕێتەوە بۆی کتێبەکەی جۆناسان ڕاندەڵ ئامادەی هەیە چەند لەم دوایە زۆر پەری پێداوە و ئەتلەسی دەرکردەوە ڕوونکردنەوەی زیاتی دەرکردەوە بەڵام ئەو کتێبەی ئەو کاتە
شتێکی بە سەرنجڕاکێش و بەڵگەنامەیەکی مێشووی زۆر زۆر گرنگ. کە ئەخوێنیتەوە بەردەوام هەستەکەی کە خۆت تەنێکە مکۆڕیت هەیە بە تایبەت کە ئێمە کێشێکی زۆر زۆر بنەڕەتی و گەورەمانەیە کێشەی نەبوونی زمانی ستانداردی کوردیە و تۆ بەردەوام ئەبینی کتێبەکان ڕەنووسی کوردی و ڕێزمانی کوردی لە پەرەسەندنایەوە لە گۆڕانکاریایە و هەمیشە ئەو شتانی کە نووسی و تا کتێبێکی تازەیان نوێ دەرەچێ ئەخوێنیتەوە هەستەکەی کە تۆ کە مکۆڕیت هەیەوە پێڕانەگەشتی بە هەندێشت زۆر کتێب هەن لەوانەیە کە کاریگەریان هەیە لە شێوازی داڕشتن لە شێوازی گێڕانەوە بەڵام کتێبێکە من زۆر زۆر لە ئەڵبەت من زیاتر لە لێکوڵێنەوەی مێژوو یا کارەکەم کتێبێکی عەلی بەیوومیە نووسەرێکی مەسریە دەربارەی فترەی سەلاحەدینی ئەیوبی بەڕاستی شێوازی گێڕانە و داڕشتنەکەی زۆر زۆر کاریگەر و سەرنجڕاکێشە و من یەکێکە لەو کتێبانەی کە تەمەنامە کرد ینی خۆم بمتوانێت بەو جۆرە بمنووسایەوە هەموو جارە ینی ئەوە کتێبێک نییە بۆ ئەوەی خوێندبێتمەوە ئەمە فترە ئەیوبیەکان ڕەنگە سی چل سەرچاوە دەربارەی هەبێ بیسی هەڕی ساڵی ماستەر دەبارەی وەکو معلومات نا بەڵام وەکو شێوازی گێڕانەوەی ئەوەی کە لە عەرەبیا پێوستی ئەسلوبی سەهلی ممتەنیە یعنی کە تۆ بەردەوامە بی لەگەڵ ڕووداوەکانە ئەژیت و ئالۆزیتیان نییە و ئەو شتانی کە خوێنەر تووشی مەلە لە کاتیایی نییە لە هەمان کاتا کۆمەڵێ ڕیواە ئەنی گێڕانەوەی پەسەندکراوی باون ئەمەیکێکە لەو کتێبانەی تەمەناکەم هەر کەس کە ئەوێ بزانێ تەکنیکی گێڕانەوەی مێژووی بە شێوێکی سەرنجڕاکێش چۆنە بگەڕێتەوە سەر ئەو کتێبی عەلی بەیوومی بە پی دی ئێفیش بەردەستە کتێبێکی زۆر زۆر سەرنجڕاکێشە زۆر کتێبی تر هەبوون لەو مەجالەکە ستایلیان گۆڕیم بیرمە یەکێک لەو کتێبانی کە سەرەتا دەسما بەکاری میدیایکی کتێبێکی مەگری سەپانە دەربارەی ڕۆژنامەوانی کە بە زمانێکی کوردی زۆر ئەوە پارا و داڕێژراوە هەر خۆی جگە لە ڕێنمایەکانی نووسین و چۆنێتی کورتکردنەوە بەکارێنانی کۆتیشن و تەکنیکی گێڕانەوە خۆی لە بیدایی دووهەزارەکان ئەو کتێبە کەوتە کتێبخانەی کوردیەوە خۆی لە گێڕانەوەکەیە کتێبێکی کوردی زمانێکی کوردی پەتیە و چڕا و خاڵبەندیەکەی ڕێکوپێکە ئەمە وایکەی کە تۆ جگە لەوەی کۆمەڵی زانیاری لێوەرەگری هاندریش بۆ ئەوەی کە چۆن بتانی شێوازەکەی ئەو کۆپی بکەیتەوە لە چڕی لە نووسین لە ڕەوان بێژی لە کوردێکی پارە بێگومان لە ناو کتێبە مێژوویەکان زۆر مەواقیف و زۆر هەڵوێست هەیە کە ئینسان تووشی حەپەسان و تووشی ئەواکە بیوانی زۆرن لەو جۆرە کتێبانە کتێبێک هەیە کە من بە مناڵی خوێندومەتەوە کتێبێکی ئالۆزیش بووە ئێستا دەقیقا نامشانەکەی بین نەماوە بەڵام دەربارەی ڕۆحە لە دانراوی مەحموود ئالوسیە ئەوەی کە مفەسیرەکە باسی ڕۆحەکە و باسی ژیانی پاش مردنەکە و با ژیانی بیانی ڕۆح چییە و ڕۆح کێشان چییە و عالەمی ڕۆح چییە ئەمانە کتێبێکە زۆر جارکە خوێندومەتەوە یا مەسەن لەسەری وەساوم ئێستش ینی بیرمە ئەو کتێبێکی ئەو کاتە دەسم کەوت بەرگی نەبوو ینی بەرگەکەی لێ بوو بۆ لە دوای بەرگەکەەوە دەستی پێکرد ئەڵبەت دەمە لە ناوڕاستی نەوەتەکانە چەند جارێ خوێندومەتەوە بە ئەمانە دووەرە مویتەوە ینی حەزم کردەوە ئەو کتێبم لا بێ و هەبێ لە هەم لە ڕووی قوڵی بابەتەکە هەم لە ڕووی باسی ئەوشتانەکە کە ئینسان پێی ئاشتان نییە ینی جیهانی غەیبەوە ئینسان حەزەکە دەربارەی شتێک بزانێ و دەربارەی کۆمەڵە پرسی ئالۆزی فەلسەفیە نەکێکە لەو کتێبانە کە زۆر کاریگەر بۆم پێی دواتریش ئەو کتێبەی کە ئەو کتێبانی کە زۆر کاریگەریان هەبوو مەسەن لە ڕۆمانە بیرمە کە کتێبی شاری مۆسیقارە سپیەکان کە بە قەبارێکی زۆر گەورە ئەو کاتە دەربارەی زۆر شت لە بیابانەکانی باشووری عێراق و گێڕانەوەی مەساتەکانی ئەنفال و نەکبەتیەکانی کوردستان بە زمانێکی هین کە ئەو کاتە لە کاتی خۆیە یەکێکە لەو کتێبانی کە سەربارەی ئەوەی قەبارێکی زۆر زۆر گەورەیە نازان 500 چەند لاپەڕەیە زۆر زۆر پێم ناخۆش بوو کە تەواو بوو ینی حەزمە کردتەواو نەبێ لە کاتێکە ئێستا تووسی کە ناتوانانی ڕەنگە نتوانانی نیو ساعت بخێنیتەوە یا بێزارە بیا موبایل نایڵەیە تەلەفیزۆن نایڵە یا ئینتەرنێت بەڵام ئەو کاتە ئەو شتانە نەبوون زۆر زۆر پێم ناخۆش بوو کە ئەو کتێبە خوێنمە و تەواو بوو ئەڵبەت دەستپێکردانی فترەی لە فترەکان کە ئێمە ئەمانویست مەسەن فێری ستایلێکی نووسین بووین
لذا شوین آرهن مایی که اینکه رومان بخوینه و که چیرک بخوینه و با اوی که نفس دریج بی با اوی که وشه این نوی فیر بی و فتره که زور یعنی ایم بسر قالی او رومانانه بوی لرومانکانه همیشه دلپربون هیا و همیشه مراق هیا و همیشه طول اگر کارکترکانه اجید تراجیدی ایتی هیا و پی کاریگره بی حتما یعنی اکتبه علی بیومی یعنی نک وکو خوی بلیم همان کتاب بلام حزم کرد که من کاری که میشویم هبی مثلا لسر همان ستایل علی بیومی که نوسری که مصری و سالی پنجا کن او کتاب این نوسی و زم پنجا دو و پنجا شده که هوایی حزم کرد مثلا هم کتاب که جوان و سر از راکش که بینی و این خوین تو حزقی توش یعنی تعمز روی اوی شده که واب که با نمونه بیکی لکتبانی که زور زور حتی هیلک کنه لخوین نوا گشتیش یعنی موسا مسعود محمد مثلا که تو همو جاره که اخوینی تو با زمان صفت آلوزا بلامسی لکه حزکی بتوانی نوسین یک بوشی و حتی باسی بسراتیش یعنی روزانه خوی اکا بلام بوشی و گیرانه و قوله که انسان نگر رو داوکانه اجی و اسش مثلا رنگا نزیک لذت لپانزا بیست سال من وقتی بهم خیانت تو زود در برین و زود زهره و هیستش دمیش ما معاوت و به تایبت میان اکید نکنی با چنار و گیران و جیانی باوکی باسی اوکاتی که چوب و بغا زود لوشتانه استش لذکیر من معاوت و کارکه اوه که کاریگری شیوازی نوسین و گیران و که امام مسعود محمد که لزمان وانیا کسی که رنگ بلا بلناو که زود دگمن و زود بیوینه بیانی زور کتاب هست تو که با بنامیشانه که اروید یعنی و ماویک بردوام بیو نتوانی لگالی ابروی است بدی ایک کتابی کم بینی ولی بلام بردوام که تو کتاب خوانی تو چن لفظی کلی خوانی تو به تعبیر بوی بانو سرکان زور زور گرنگا امین بن دانایی نام نشانه و نام نشان خلاتی نر نبی بله است زور سالی و پیاب و بداخوا کاری میدیایی و کاری فیسبوکی کاریگری است نوسری کتی بیش دانه و بدوی نام نشانی شوک آمیز اگر این نام نشانی سر راکش بله که تک اچی تو نه و بین کتی بکه باو جورنیه او تانیه لگه نام نشانه که حسن لپیور زانسته که نه زور مرجا کتی بو نام نشان دقا و دق بن یعنی او ناوروک لا چوارچوی نام نشان در نتیه بلام لا کتاب ادبی کان لین کان زور جز زیاد روی اکری لو این الان تو نام نشان که بینی زور تامز روی بیکات چیست ناو کتاب که او بینی وانیه به هیوای اوی که هر آنی که نوسن که کتاب نوسن او شیواز بکار نه نه بلام بالا کتاب زور هی که تو معاوی لگل ابر دام بیتو پشیمانه بیتو لوی که کرای والله رنگ او کاری زور بیه که لعنة خوی هر به هیوایی کی گشتیه لحه مشتک. اما بالی بس زور کاری تریش یعنی که شاعر لخوان دن لخوان نوا لهالدان لیش کردن لنشتی من پروری ل خوش بیستی ولاد ل زور شنا خالق زور اگر سرد بونه وای دو بد خوا. اما زیاد ل ام بشه کردوسانه های استش اگر او کسانی کنتاکتی انه لگر روشالاتی لگر باکور حتی کاملا خلقی جسل روش اول فیسبوک در کوتونیم و باهوی آواری و باهوی میدیا و این ناسین گریدن بخوان نو بکتیه بتوجه نو بسرت جاول و نو لوی زور زور زیاده لکروسانی ایراق یا لکروسانی باشور کم زور زور جی داخا تو اصر شرنگ و خودم بر روش الله تبچن سی پشنگ کنی کتیب که سی آمده خلق لکور کن یا خود توانای درشتن در برینی خلقه که قولی بیر کرد نوایان بونی آسو لبیر کرد نوایان اول کرسانی عراقانیه اما بشه که باو به هیوایی گشتی اگر رده و بشه که تیریشی لدنیا ظاهره یک پیه با که انترنت و سوشیال میدیا کاریگری که زون نگتیف یعن هب و لسر خیون نو لسر قلبون نو براسی اما دردیه که لسر آسی جیهان و جوریک لخلافان دن و جوریک لاتوانی بجوریک لجوریکان بزلکاوی نایبی که انسان چون او او نتوانه لیبیت داره و هر سروشتی دیزاین کردن و تسویق کردنی توارق و ملاتی اکن بجوریک که کسی که گرتی به دستی و همو دقیقه نوتیفیکیشنی که بوده بیری اخاته و پر امد کرده و امیونه دانه و فلانکس تاجی کردی فلانکس منشنی کردی او ستوری که دانه تو نیت داره و با امان جیوی که تو بیبینی چی ریگ و همو جوله که تو لناو تو سوشال میدیا خزمت با کمپانیان نه اکا و اوان اوک بزنس بکاریان بلام
او شتێکی لە سۆشال میدیا بە ئینسان ئەدرێ ئەگەر ڕۆژانە 20 ساعتیش بخوێنیتەوە ناکاتە ساعتێکی کتێب لەبەرەوەی یەکەم کۆمەڵە خەڵک ئەنووسن کە خاوەنی میتۆدێک نین لە نووسینە خاوەنی باگراوند نین خاوەنی زانیاری نین هەموو کەس دەتوانێت لە تۆڕە کۆمەڵایەتیەکان بنووسێ بە خوێنەوار و بە نەخوێنەوار خاڵێکی تری کە زۆر زۆر نێگەتیڤە کاریگەریەکی زۆر خراپی لەسەر زمان هەیە یانی ئەو زمانەیە کە لە فەیسبووک ئەو کەسانە مؤهەل نین بۆی بنووسن هەموو کەس ڕێی پێتراوە بنووسێ جاران ئەو کەسانی کە نووسەر بوون ڕێزمانی کوردیان باش بوو یا هەوڵانەدا باشیکەن یا باگراوەندیانە بوو وەک کەسێک ئەبوو بە نووسەر بە کۆمەڵە فلتەرە یانی حتا ئێمە لە بیدایەتا کە وتارێک تێنات بۆ ڕۆژنامەیەک دوای مانگە دوای دوو مانگ وێنە نالیتەوە تا بڵاوە بۆ هەڵەچنیە کرا پێداچوێنەوەی پیاکرا ئەو جا ئەکەوتە مادەیەک ئەکەوتە بەرچاوی خەڵک بە فلتەری تیرا تێپەڕی بەڵام ئێستا هەموو کەس شت فڕێداتە سۆشال میدیاوە کاریگەری زۆر زۆر خراپی هەیە لەسەر تێکدان و شێواندنی زمانی کوردی زمانی داڕشتن و هەروەها زانیاری فەیک و بێبنەما و پشتڕاست نەکراوە بۆیە عموومەن چەندێک سوودی هەیە لە بێگانی خەڵک و لە خێراکردنی ڕەوتی ژیان دوو هێندە لانی نێگەتیڤ و خراپی هەیە لەسەر معرفە و لەسەر کتێب بۆیە باشترین شتەوە کە خەڵک بڕێنە بۆ کتێبەکان یانی ئەگەر بتەوێ زانیاریەک لە کتێبێک کە چەند ساڵەمەوە پێشوێنندی تۆ ڕۆژانە چەند ساعت سەری تۆڕە کۆمەڵایەتیەکانەکەی بەڵام ڕانە هیچت بیر نەبێ بۆ ڕۆژی دواتر بەڵام کتێبێک کە چەند ساڵەمەوە پێشوێندوتەوە یا پێی ئاشنابوو یا زانیاریەک لەوێ وەرت گرتووە بێگومان لە زاکیرە تامێنێتەوە جگە لەوەش باگراوندی معریفی زیاتەکە زمانت باشەکە شێوازی داڕشتنت فێرەکە شێوازی گێڕانەوەت فێرەکە بە نووسەرەکانی ئاشناتەکە بپێ بەداخەوە ئەمە لە ئینتەرنێت و لە تۆڕە کۆمەڵاتیەکانە نییە بۆیە ئینسان هەوڵ بە هەر ڕۆژێک مەسەن ئەوەنەی کە پێی ئەکرێت کاتێک دامنێ بۆ خوێندنەوەی کتێب چونکە کتێب شتێکی زۆر زۆر جیاوازترە لەوەی کە هەڵە ڕژێنرێتە ناو تۆڕە کۆمەڵاتیەکان.